کوی؟ وەڵا باش. وەلە چێ بێ حەمە؟ ئەی خوشە. ئەوە منی هینا مامە. خوا؟ ئەرێ واللە. ئەس دەعوەتم. دعوەتم؟ ئەم لە دەعوەتم. واللە؟ لە دەعوەتم. ئەها. برای برا. برای برا. ئەوە سریکان دەنێری ونە؟ کاکە ئەحمەد، کاکە ئەحمەد، ئەی دەقە نان تەواوم گوتت. کاکە ئەحمەد برنجی لەمانی نای خۆی تەنگاو کردیە، تەمەشاکە ئەوە عاری برنجی کاکە ئەحمەد. ئەو ئێستا من برنجە کردو لێ دەنێم. پۆستم کرد لە سنایپ خۆم، زۆربەی نیوەی نووسی. طبعا برنجەکی لێ دەنێ، ئەو تەباغەی ئەو شتانە هەموو لە من پیس کردێ. باشە، برنج هەمووی باشە کاکە. ئێستا ئەوە من نادۆم ستان دەکرد. لە سناپی زۆر نووسی بیان برێ میهانی. باشە، ئێستا من کورە طبعا من مامەکە لە بەلەمەچکەوەی. من زۆر شتی لە برنجی دەکەم. ئەوجا ئێستا ئەم برنجە کلۆلێت دەنێم، چاوڕەش ئەدە بزانە کووە. باشە، منزەر منزەر ئەو منزەرە ئەوەی بەخۆ، هەر بەخۆم، هەر بەخۆم، هەر وەڵا، هەر وەڵاش. ئەوە گۆرە گۆلێش نەخۆشە، گۆرە گۆلێ، گۆرە گۆلێ نەخۆشکەتی نازای کووە، هیچ خۆش دێنا، هیچ بدومە دکتۆری عەبد لۆ بینم عەب خواردیتی باشکە. خۆ کەشت ناکەمەوە بە چوە لێ ببرێ بچینەوە ببرێ. کورە تەمەشە برنجیکە بە 5 هەفەرا برنجە چیا پێ نانێ. وەستا وەستا. ئەمن نەم کردیەوە کردی. بە حەقیەوە قورعانە ئەو برنجی خۆ جاشکە برنجی ناخواتەوە، ڕاست برنجی لەبەر چاوی دەکەوی. برا بوویتە کاستەر بنی ها. ڕاست دەرێ مزەورەیە. ئەو پێشت خۆشە، زۆر خۆشە. تێستا تامی دەکەم زانم خوشە یا ناخوشە. دێکە مامە لۆ دێ ناکەی. دەوجا ئەوە برنجەکەی منە، ئەوە ساوارەکەی کاک ئەحمەدیە. بەخۆت خۆدای لۆ برنجی من دەخۆی؟ بەلوا دەفعلو. لۆ لۆ ڕاناوەسی جانەوەرە مامە کۆ برنجەکی ها نۆجە ڕەشۆ کووە کاک ئەحمەد؟ وەرە کاک میران. ئەوە لە سناپی دڕاهات. ئارێ وەڵا. ئەوە قوربان دەم، یاخوا بەخێر بم. مەمنونم.